کاک دکتۆر کەسێک کە با بڵێین نەخۆشی ئینزلاقی هەیە لەوانەیە زۆر جار بەبێ بەبێ ڕێنمایی دکتۆر بە قسەی خەڵک یان بە قسەی دەوروبەر کەسێکی نزیک بێ لە ڕوو لە مەلەوانگە بکاتن ئەو شتانەی کە ناکرێت وەک کەسێکی ئاسایی بە بەراورد لە کەسێکی ئاسایی کەسێک ئینزلاقی هەیە بیکا لە ناو مەلەوانگە بۆ نە با بڵێین بازدانە یان مەلەکردنێکی خێرایە یان پێشبڕکێیەکە کە لەوانەیە حەز بکاتن لەناو مەلوانگە بیکاتن، ئایا ئەو شتانە کە ناکرێ بیکاتن کەسێک کە بە بڵێین ئیزلاقی هەیە چین؟ ئەو کەسەی ئەو کەسەی کە مەسەلەن ئێمە ڕێنمایی دەکەین بێتە مەلەوانگە الحمدللە یانی ئێستا ئەگەر زۆربەی زۆری ئەو مەلەوانگانەی کە تەماشایان دەکەین هەموویان ڕاهێنەری لێیە ڕاستە بێگومان. هەمووشیان یانی ئەوەی کە ئەمە گوێمان لێ دەبیتەوە کە بە خۆمان بەدواداچوونمان دا کردووە هەموویان ڕاهێنەری زۆر باشن هەموویان ئەکادیمی زۆر زۆربەی زۆریان. بەڵێ بەڵێ زۆر بە باشی دەتوانن چارەسەرییەکان بکەن و حەتا ئاگاشیان لە نەخۆشەکان بی. کە دەڵێین کە دەڵێینە نەخۆشەک بڕۆ مەلەوانگە مانای وە نییە ڕاست یەکسەر چی خۆی بەناو ئاو دادا و بە کەیفی خۆی هەرچی حەرەکەک دەکا یان ئەکید ناکا بە مەبەستی ڕاهێنان ئەو نەخێر قسە بە مەبەستی دەکۆدرێتن. ڕاهێنان چونکی ئەوەی کە ئێمە پێویستمان پێیە لە ناو مەلەوانگە لابردنی لابردنی ئەو بارستە و پاڵەپەستۆیە زۆرەیە لەسەر بڕبڕەکانی پشت کە ئەو ئەکید. ئینسانە دەکەویتە ناو ئاو ئەو زەختە زۆرە لەسەر بڕبڕەکان نامێنی کە ڕاستە. بڕبڕەکان نەما حەرەکەی خۆشتر دەبی هەم زیاتر دەتوانی پەرە بە جولەی ماسولکەکانی بدا کە ماسولکەکانی جولان زیاتر خاوبوونەوە لە ماسولکەکان ڕوودەدا لە هەمان کات لە کاتی ئەو تەمارینانەی کە دەیکا یارمەتیدەرە لە بۆی کە ماسولکەکانیشی بە قوەت کا. ڕاستە. بە قوەتبوونی ماسولکەکان هەدەفی مێیە لە لە وەکو چوونە ناو چارەسەرێک لە مەلەوانگە. بۆ ئەو نەخۆشیە وەکو هەدەفی کەمکردنی هەدەفی ئازار. یەکەم هەدەفەکی شاراوەی دیکەش هەیە کە زۆر جار ئەو کەسە دوو مانگ و سێ مانگ و چوار مانگ سەردانی مەلەوانگە دەکات لە هەمان کات چێشیشی دادەبەزی یانی ئەوەش هەر هەر یارمەتیدەرە ئەوەش لە ئەو بۆی. هۆکارە سەرەکیەی کە بەڵێ یانی بۆتە ئەتوو. هۆکاری نەخۆشیەکە کەم دەکاتەوە. ئەوەش یانی ئەمە ئێستا مەسەلەن هەر کەس لە خۆمان بگرین حەتا ئەمن ئەتوو ئەو کەسانەی کە تەماشاشمان دەکەن هیچ کەسەک نییە دە کیلۆ و 15 کیلۆ لە وەزنی لە تەبیعی خۆی لە وەزنی لە ئاستی تەبیعی خۆی نۆرماڵی خۆی زیاد زیاد نەبی نەبی ڕاستە. یانی زیادبوونی ئەو وەزنە حەتا زۆر جار یارمەتیدەرە لە کاتی مەلەوانی کردن ئەو وەزنەش دابەزی چونکی ئەگەر ئەوەی ئەمە بزانین زۆر کەسی قەڵەو هەیە نەک بە مەبەستی پشت ئێشان بە مەبەستی خۆ لاواز کردن سەردانی مەلەوانگەکان ڕاستە. دەکات بەڵام لە لە کاتی چوونە ناو مەلەوانگە ئەو کەسەی کە حەزیشی لێ نییە مەسەلەن مدەڕیبەک ئیحتیمالە کولفە لەسەری زیاتر بکەوی یان ناخۆشە لە بۆی. ئیلتیزاماتە لەوانەیە بۆ نا. ئیلتیزاماتە یانی هەموو کەس ئەوڕۆ مۆبایلی زیرەکی هەیە هەموو کەس ئینتەرنێتی هەیە لە ماڵەوە ڕاستە. یانی بە ئاسانی دەتوانی بە ئاسانی دەتوانی لە یوتیوب ئەو حەرەکانە دەربێنی ئەوانەی کە پێویستن. ئەو ڕاهێنانەی کە ئەو پێویستە لە مەلەوانگە ڕاهێنانەی کە بکرێت. پێویستن ئەوەی کە زۆر موهیمە دائیمەن یانی هەموو نەخۆشەکیش دەزانی. کە ئینسان دەستە ناو ئاو یەکەم خوتوەی ڕۆیشتنە لە ناو ئاو ڕۆیشتنە ڕۆیشتنی ئاسایی وەکو من. ڕۆیشتنی ئاسایی وەکو جەنابت ئینشاڵا دوایی بە کرداری ئەوانە ئینشاڵا هەموو هەموو بە دەکەین کرداری دەیکەین. بەڵێ ڕۆیشتنی ئاسایی بە دەرەجە یەک دەتوانی بۆ ماوەی پێنج دەقە هەتا دە دەقەش حەرەکە بکات ئەو کاتەی کە نەخۆش دەستە ناو ئاو زەخت لەسەری کەم دەبیتەوە یانی حەتا لاقەکانیشی هەست بە سوک بوون و خۆش بوون دەکا. بێگومان ئەوە ئەوە. جیاوازە لەگەڵ ئەوەی کە کەسێک بۆ نمونە لەسەر ئەرز پاڵداتەوە و ئەو تەمارینانە بکە کە لەناو ئاو هەیە بەڵێ ئا. ئەکید ئەو کاتە پەستانی ئا. کەمتری لەسەرە ناو ئاو. جولەی ئەو جولەی کە ئێمە پێویستمان پێیە جولە مەسەلەن بۆ پێشەوە ڕۆیشتنی ئاسایی جولەی دیکە کە پێویستمان پێیتی مەسەلەن ئەو کەسە خۆی بە دەوروبەری مەسبەحدا بگری ئەو جارە لاتەنیش بڕوا نەفسی با بڵێین جوڵە بەس نەفسی بە ڕۆیشتن تەنیشت بەڵام بەو لاتەنیشت شێوەیە ئەوەش بەڵێ ئەوەش بەو باش. شێوەیە ئەوەش دەبیتە سەبەب لە بۆی ئەتوو مەسەلەن کە دەڕۆی ئەوە نەوعەک کرانەوەی قاچە بەڵام کە بە لاتەنیشتدا دەڕۆی ئەوەش نەوعەک لە کرانەوەی قاچەکانە بە تەنیشت. بە لاتەنیشت وایە. هەموو هەدەف لە ئیشی مە چیە ئەو کەسەی کە ئینزیلاق و دیسکی هەیە دەمارەکانی پشتی زەختیان لەسەرە کە زەختی لەسەرە ئەو زەختە زیاتر لە بۆ قاچەکانیتی ئەو قاچانە هەتا هەست بە لاواز بوون نەکەن زەروریە مەسەلەن لە مەلەوانی ئەو حەرەکانە بکەن کە پێویستە. وەرزشی سێیەم مەسەلەن ئەوەی کە دەتوانی بیکا مەسەلەن ئەو کەسە خۆی خۆی بەو بەو ستیلەی ئێرەوە دەگری خۆی پێوە دەگری لە پشتەوە و لاقەکانی لە بۆ خۆی بەرزی دەکا و نزمی دەکا بەرزی دەکا نزمی بەو دەکا شێوەیە. بەڵ نا ئاوا بۆ خۆی دەیێنیتەوە و ئەها دایدەنێتەوە باش. دەیێنی و دایدەنێتەوە ئەوە وەرزشی سێیەم وەرزشەکەی دیکە مەسەلەن دەتوانی هەر پشت بەو ستیلەوە بگریت لاقەکانی وەکو پاسکل پاسکل هاوشتن وەکو بیکە. پاسکل باژوە باش. ئەو جارە دەتوانی بچی لە شوێنێک بی ئەو شوێنە مەسەلەن هەر ئەوەندەی قوڵ بێت بەڵام خوارەوەی پشتی لە ناو ئاو بیت.